سڵاوتان لێبێ من چاوە جەبار لە شاری هەولێر دادەنیشم خاوەن پیشەی خۆمم زۆر بە خۆشحاڵیەوە دوکانێکی خنجیلانەم دانایە کە ئیشی گوڵفرۆشی دەکەم لە بوارەکەی خۆمدا زۆر سەرکەوتومە لەبەر ئەوەی بە حەز هەڵم بژاردیە ئەو کارە ئەو پیشەم هەڵبژار لەبەرەوەی خۆم لەو بوارەیدا دیتەوە و پیشەکەشم زۆر خۆش دەوێتن یعنی بە حەز و ئارەزۆ ئیشەکان دەکەم لۆی هەز دەکەم زۆر سەرکەوتومە ئیشەکە یعنی داهاتە چی هەیە لە بۆم الحەمدوللا ژیانم پێی بەڕێ دەکەم و لە هەمان کاتیژە لە ئیشەکەی هیچ ماندی نابم لەبەرەوەی بە حەزی خۆم هەڵم بژاردیە زۆر بە خۆشحاڵیەوە ئێستا ئافرەتان زۆر ئیشی خۆیان هەیە و سەرکەوتوونە بەس پێویستە هەموو ئافرەتێک شان بەشانی هەموو پیاوەکی ئیش بکاتون لە هەر کەسە لە بوارەکی خۆی لە چ بوارەکی خۆی دەبینتەوە لەو بوارەی دەتانیتن برە بە خۆی بداتن و تەکیدیشم و ئەگەر ئافرەتان بێت و ئیش بکەن و بێنە ناو کۆمەڵگە زۆر لە پیاوانیش سەرکەوتوترن زۆر متمانیان زیاتر بە خۆیانە زۆر ئیشیان جوانترە لە ڕێگەی ئەو بەرنامەیە هیوادارم هەر ئافرەتێک لە هەر بوارەکی کە خۆی دەبینتەوە لە هەر بوارەکی کە دەزانی لەو بوارەی سەرکەوتووە بە پەرە بە خۆی بداتن چونکە تەکیدم زۆر سەرکەوتوو دەبین ئافرەتان زۆر زیاتر حەزیان لێیە لەوەی کە ئیشەکانیان بە ئافرەتێکیکە بسپێرن چونکە زیاتر ئافرەت لە ئافرەتی تێدەگات زیاتر ئافرەت دەزانی ئەوەی بەرامبەری چی دەوێتن الحەمدوللا جێی دەستخۆشیە کە زۆر لە ئیشەکانم ڕازینە و هەر مشتریەک کە دێتە دوکانی من بەردەوام دێتەوە لەبەر ئەوەی لێی تێدەگەم دەزانم چی دەوێت دوکانەکەی خۆم زیاتر زۆر بە خۆشحاڵیەوە ئیحتیمام بەو سەبەتانە دەدەم لەبەر ئەوەی هەم زیاترین وەخت دەمێنێتەوە ینی کە گوڵی تەبیعی لە ناودا دەنەی فترەی زۆر مقاومە دەکاتن و دەمێنێتن و پاشان کە هیچ چیژبی هەر زوانێکی خۆی دەدا زۆر ئیشیان لەسەر دەکەم زۆر پێیان مرتاحم زۆر بە خۆشحاڵیەوە دووجار کۆنسێرتێکم پێشکەش کرد لە پیشەی ئامادەی پیشەی کچان کە لەسەر ئەو بوارەی قسەم کرد کە ئافرەت نەک ئیلا پێویستە شەهادەتی هەبی هەتا بتانیتن لە جێیەکی لە دام و دەستگایەکی حکومی دابەمەزرێ الحەمدوللا ئەمن دواناوەندیم تەواو کردیە بەس نەمویست یعنی نەکولیەم تەواو کرد نەهێز دەستم بەو ئیشەی کرد ینی پێویستی بە خوێندنی نییە ئەگەر بتەوێت سەرکەوتووبی لە بوارەکی پێویست بەوەی ناکە شەهادەتی باشت هەبی حتە بتانی ئیش بکەی ئێستا ئەو سەبەتم حازر کردیە کە زاوایەک دەستە داخوازی ئافرەتێکی ئەوەی لە بۆ دەباتن و چی شتێکی زۆر کەشخەڵکی باڕ و ڕاقی میوەم دانایە و گوڵم دانایە بەو شێوەی شتێکی زۆر جوان دەرچووە.